بەناوی خوا سلاو هاوڕێیان هیوامدار شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئیشەڵڵا. بەڕێزان دیسانەوە من یاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار کاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ هاوڕێیان ئەمڕۆ یارییەکی بلوکچەین زۆر خۆش بۆ ئێوە ئامادەم کردووە، هەر کەس لە ئێوە ئەو یاریە ئەنجام بدات ناتوانن دەستبەرداری ئەم یاریە ببن، چونکە هەندە یاریەکی خۆشە و تازە launch بووە، واتە دوو سێ ڕۆژە هاتووە و ئێوە ئەگەر زوو بەشداری بکەن quest ەکان و پاداشتی ڕۆژانەی ئەم یاریە بەشداری بکەن ئەتوانن لە چەند مانگی داهاتوودا گەورەترین سەرکەوتن لە ڕێی ئەم یاریەوە ببینن. بەڵێ هاوڕێیان من لینکی وێبسایتەکە لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب، کاتێک کلیک لەسەر لینکەکە یەکەن دێنە ناو وێبسایت. هاوڕێیان لێرانە هەر وەک بینن وێبسایتی ڤیدیلەند، ڤیدیلەند کە لە بواری کشتوکاڵە جوتیاری، واتە یاریەکی زۆر خۆشە، دواتر ئەچینە ناو gameplay ئەم یاریە و منیش یاریەکە بۆ ئێوە ئەنجام ئەدەم بۆ ئەوەی ئێوەش بزانن کە چۆن یاری ئەکەن. بەڵام یەکەم جار کە دێنە ناو وێبسایتەکە لێرانە هەر وەک ئەبینن لە ڕێی ئەندرۆیدەوەش ئێوە ئەتوانن ئەم یاریە ئەنجام بدەن و هەروەها لە ڕێی web browser کە لە ڕێی سیستەمەوە ئەکرێ. وە هەر وەکو دێینە خوارەوە بەڕێزانم ئەمەش ڤیدیۆی gameplay ئەم یاریەیە بۆ ئەوەی ئێوە بە خۆتان بچن play بکەن، من لەبەرئەوەی ڤیدیۆکەی درێژ نەبێتەوە ناچمە سەر ئەو بەشانە، بەڕاستی یاریەکی زۆر خۆشە هەر وەکو لێرانەش ئەبینن کە ئێوە ئەتوانن بە چاندنی دەخل و دان و چەند پڕۆژەی تر کە لە ناو یاریەکە ئەتوانن بەکاری بهێنن ئەتوانن زیاترین دراو بەدەست بهێنن. دراوی ئەم یاریە هاوڕان هەر وەکو لەسەرەوە بینن پشتگیری لە دوو دراوەکە، یەکێکیان ڤیدیە و ئەوی تر WSO کە دواتر ئەچینە سەر ئەم بابەتە. لێرانە کاتێک کە دێیتە ناو ئەم سەفحەیە کلیک لەسەر ئەم icon ە کەسکەیەکەی دێیتە ئەو سەفحەیە، چونکە من connect م کردووە هاوڕان یەکسەرە connect ە بێ بە مێتامەسکی من و دواتر پێتان ئەرێم کە چون ئێوەش مێتامەسکی خۆتان connect ەکەم بەو یاریەوە کە ئەم یاریە لەسەر network یاخود شەبەکەی BNB یە یاخود باینەنس سمارت چاینە. هاوڕان لێرانە کاتێک هاتیتە ئەو سەفحەیە بەڕێزانم هەموو ئەو کارانەی کە ئەنجامت داوە لێرانە پێشانەدە. ئەم پڕۆژەیە بۆچی دروست بووە هاوڕان پێشەوەی بچینە سەر بابەتی یاریەکە کاتێک کە لەسەر زەوی خواردن و ژیان نامێنێ هەسارەیەکە دۆزنەوە کە لەوێ دیسانەوە ئەتوانن بچن کشتوکاڵ بکەن و دیسانەوە مرۆڤ لەو هەسارەیە بتوانێت بژی. بەڕاستی یاریەکی زۆر خۆشە هاوڕان، دواتر ئەچینە ناو یاریەکەی. کاتێک کە هاتیە لێرە یەکەم هەنگاو کە تۆ پێویستە ئەنجام بدەیت ئەبی مێتامەسکی خۆت connect بکەی بەم wallet ەوە. ئەوانەی کە ئەندرۆیدی بەکاردێنن هاوڕان من ڤیدیۆیەکم دروست کردووە چۆنیەتی connect کردنی تراست والێت بۆ مۆبایل، بۆ مۆبایل ئازیزان. کە لینکی ڤیدیۆکەش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب، چۆنیەتی بەکارهێنانی مێتامەسک بۆ یاریە بلۆکچەینەکان لە ناو مۆبایل، کە لینکی ڤیدیۆکەش لە ژێر ئەم ڤیدیۆی دانێم لە description ی یوتوب. هاوڕێیان لێرانە پێشەوەی با جارێ من logout بکەم بۆ ئەوەی یەکەم جار بچمە ناوێ. کاتێک هاتیتە ئێرانە لێرانە connect wallet ەیە، connect to wallet ەکەیت مێتامەسک کە بە شێوەی مۆبایلی هەر وەکو گوتم ڤیدیۆکم دروست کردووە، هەر بەم شێوەیە ئێوە ئەتوانن connect ی بکەن. دواتر sign ەکەی و مێتامەسکی من ئێستا connect بوو بەم وێبسایتەوە. Play game هەیە هاوڕان، پێشەوەی بچینە ناو game ەکە هەندێک با بچینە ناو پڕۆژەکە بزانین پڕۆژەکە چ پڕۆژەیەکە. مارکێت پلەیس هاوڕان ئەم یاریە free to earn ە، بەڵام ئێوە ئەتوانن لەم یاریە سەرمایەش دابنێن بۆ ئەوەی زەوی و کارێکتەر و چەند شتی تر بکڕن بۆ ئەوەی لە game ەکە بچنە پێشتر، بەڵام ئەو شتەی مەکەن هیچ شتێک مەکڕن، جارێ چەند مانگێک بە free game ە بکەن، ئەگەر game ەکە باش بوو و ئەقڵ و مەنتقی ئێوە گرت ئەتوانن دیسانەوە بچن و ئەم کارەکتەرانە هەروەها لێرانە land کە زەوی هەیە زەویەکان بکڕن بۆ ئەوەی بتوانن یاریەکانتان ببەنە پێشەوە. بەڵام هەر وەکو گوتم free to earn ە، play to earn، واتە ئێوە بەلاش ئەتوانن یاری بکەن. لێرانە کاتێک کە دێیتە سەر بەشی مارکێت پلەیس NFT ئەم game انە هاوڕان کە بۆ نمونە یەک زەوی ئێستا لێرانە بە. 3900 VD یە کە زەویەکان جیاوازن و نرخەکەشیان جیاوازە هاوڕێن کە لێرانە. ئەم کڕینە بۆ چی هاوڕێن؟ بۆ ئەوەی تۆ زیاتر زەویت هەبێ لە ناو یاریەکە زیاتر دراوی ئەلکتڕۆنی VD بەدەست بێنی. لێرانە شەرۆکە بینە نرخی یەک دانە VD بە 11 سەنتیە و هەروەها دراوی دووەم کە WSO یە بە یەک سەنتیە. بەڵام هاوڕان هەروەکو گوتم marketplace بۆ ئەو کەسانەیە کە ئەیانەوێ زیاتر لە game ەکە پێش بکەون و کارەکتەر و زەوی بکڕن و لەناو game ەکەیان زیاد بکەن. ئەمەش کارەکتەرێکە کە بە 210 VD یە، هەروەکو گوتمان یەک دانە VD ش بە 11 سەنتیە. بەڵام پێویست ناکات جارێ ئێوە ئەو کارەکتەرانە بکڕن، بە گشتی free to earn واتە بەلاش یاری بکەن و لەم یاریە دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنن. با بەگێک بچمەوە ئازیزان لێرانە white paper با بچینە سەر white paper ی ئەم پڕۆژەیە کە بەڕاستی پڕۆژەیەکی زۆر قەویە من بە سەرکەوتوترین پڕۆژە بینم ئەم پڕۆژەیە ئاماژەی بەوە کردووە کە ئێوە توانن لەم یاریە بەڕێزانم free to earn ە یاری بکەن و ئایتێم بەدەست بهێنن و لە هەمان کاتیشدا دراوی ئەلکتڕۆنی VD بەدەست بهێنن کە play to earn ە free to earn ە واتە بەلاش ئێوە یاری بکەن و من بە گەورەترین پڕۆژەیە بینم چونکە ئەم پڕۆژەیە هاوڕێن بەڕاستی هەروەکو لێرانە ئاماژەی پێکردووە یا کاتێک کە level ەکان update دەکەن زیاتر ئەتوانن کارەکتەر و هەروەها دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن. بە تەواوی لێرانە باسی دراوی ئەلکترۆنی WSO کردووە کە ئێوە لەم یاریە توانن بەدەستی بهێنن. بەڕێزانم بەڕاستی یاریەکی زۆر بەقووەتە و white paper ێکیشی زۆر بەقووەتیشی هەیە. ئەمە بە کۆی گشتی white paper ی ئەم پڕۆژەیە هاوڕێیان کە بەڕاستی white paper ێکی زۆر بەقووەتی هەیە کە من لەبەرەوەی ڤیدیۆکەی درێژ نەکەمەوە ناچمە ناو بابەتی white paper ەکە. ئەمەش tokenomic ی ئەم وێبسایت هەیە کە بەڕاستی وێبسایتێکی تیمێکی زۆر سەرکەوتوو و قەویە کە قەول وایە لە تاکو ساڵی 2024 کە ئەم پڕۆژەیە هاوڕان تاکو ساڵی 2024 دووەم هەنگاوی بنێت و game ەکە زیاتر پەرەی پێبدە بۆ ئەوەی لە بواری مێتاوێرس واتە ئەو عینەکانەی کە بەکاری دێنن لە بواری مێتاوێرس پڕۆژەکە قەویتر ببێ و بەڵام لە چەند ساڵی داهاتوودا گەورەترین پڕۆژە کە مێتاوێرس ئەم یاریە ئەنجام ئەدات بۆ ئەوەی کاتێک کە ئێوە ئەبنە خاوەنی ئەو زەوی کشتوکاڵانە و کارەکتەرەکان بتوانن بە شێوەی مێتاوێرسیش لەم یاریە بەڕاستی NFT بە قووەت بەدەستی بێن کە من ڤیدیۆکیشم دروست کردە کە مێتاوێرس چییە. دواتر لینکی ڤیدیۆکەش لە ژێرم ڤیدیۆی دانم لە description ی یوتوب بزانن کە بە کۆی گشتی مێتاوێرس واتە چی. هاوڕان من لەبەرئەوەی ڤیدیۆکەی زۆر درێژ نەبێتەوە کە بە خۆتان ئەتوانن بێنە سەر tokenomic و هەروەها white paper ی بخوێنن بۆ ئەوەی بزانن کە پڕۆژەکە بەڕاستی پڕۆژەیەکی زۆر قەویە و ئەوەندەی دینی کە ئێمە کاتی بوو دابنین و کار بکەین لەسەر ئەم پڕۆژەیە. بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت سەرمایەی دانێن هەروەکوای بینن لێرانە VD ئەمە contract address ی VD یە و هەروەها ئەمەش contract address ی VSO کە ئێوە ئەتوانن ئەمەی کۆپی بکەن و لە ناو Trust Wallet ی MetaMask ی بەڕێزانم من هەر Trust Wallet ی ئەرێم کە ئەتوانن add بکەن لێرانە کە من add م کردووە. add کردنی چوونە هاوڕان هەر بەکۆ بینن هەردوو دراوەکەم add کردووە. import token هەیە کاتێک کە address ەکە لێرانە paste ی یەکەیت یەکسەرە چونکە من add م کردووە هاوڕان دووبارە ناتوانم add بکەم هەر بەم شێوەیە address ەکان کۆپی یەکەی لە ناو MetaMask ی بەڵام لێرانە Binance بێ هاوڕان network ەکە لەسەر Binance ی بێ و بە ئاسانی import token ەکەی و address ەکە لێرانە دانی و دواتر ئەو ئایکۆنە کەسکەی داگری دراوەکان بە ئاسانی دێنە ناو MetaMask ی ئێوە. ئەمە بۆچی هاوڕان کاتێک کە پاداشتی وەرەگری لەم یاریە بتوانی بۆ ئەوەی دراوەکان لە ناو MetaMask ی تۆ زیاد بێ. بۆ کڕینی ئەم دراوە هاوڕان هەر کەسەی وێ سەرمایەی دامنێ لەم یاریە کە هەر وەکو گوتم ئێستا چینە ناو game ەکە کە free to earn ە بەڵام ئەو کەسانەی کە ئەیانەوێ سەرمایەی دابنێن لێرانە ئەچیتە سەر کە ئەچیتە سەر PancakeSwap کاتێک کە هاتیتە ناو PancakeSwap ی بۆ کڕینی دراوەکە هاوڕان لێرانە address ەکە کۆپی ئەکەیت تۆ VD ئەبی بکڕیت بۆ ئەوەی بتوانی NFT و شت لێرانە بکڕی بەڵام هەر وەکو گوتم free to earn ە کە دواتر ئەچینە ناو game ەکە address ەکە کۆپی ئەکەیت و لێرانە paste ی ئەکەیت. هەروەکو بینیتان دراوەکە هات کە من ئێستا توانم لێرانە بکڕم. بۆ نمونە بە باینەنس ئەبێ بکڕیت هاوڕێیان، ئەبێ باینەنس دەبێ هەرچەند بتوێ لێرانە عەدەدەکەی ئەنووسی و ئەکڕیت، بەڵام لێرانە پێشەوەی هاوڕێیان wallet هەیە دەبی connect ی بکەیت مێتاماسکی خۆت connect بکەی بەم بە پانکیک سواپ، ئەوجا بتوانی دراوەکە بکڕیت کە لەسەر شەبەکەی باینەنسیش بی، ئەوەی لەبیر نەکەن چونکە ئەم یاریە لەسەر network ی باینەنسیە هەروەکو لێرانە بینن کردیتمە باینەنس و هەروەها ئێوە توانن لەناو تڕاست والێتیش بکڕن هیچ کێشەی نییە لەناو پانکیک سواپ ئەمە درسەی کۆپیەکەی و ئەچیتە ناو تڕاست والێتی خۆت لەناو پانکیک سواپ ئەتوانی ئەم دراوەی بکڕیت کە من چۆنیەتی کڕینی دراو لەناو پانکیک سواپیش ڤیدیۆکم دروست کردووە کە لینکی ڤیدیۆکەش لە ژێرم ڤیدیۆی دانێب لە description ی یوتوب بۆ ئەوەی ئێوە بە ئاسانی بتوانن دراوەکان لەسەر باینەنس لە ناو تڕاست والێتی بکڕن. ئەوە بە کۆی گشتی هاوڕێیان باسی ئەم پڕۆژەیە بوو، بەڵام گرنگترین شت ئەوەیە کە ئێستا و هەروەها کڕینی دراوەکە و گرنگترین شت ئەوەیە کە ئێستا ئێمە بچینە ناو خودی یارییەکە بزانین یارییەکە چۆنە و چۆن بتوانین لەم یارییە دراوی ئەلکتڕۆنی ڤیدی بەدەست بێنین. لێرانە play game هەیە، کاتێک کلیک لەسەر play game ەکەی، کاتێک کە wallet ەکەت connect کرد دواتر لەسەر play game ەکەی یاخود play now ەکەیت، کاتێک کە کلیکت کرد ئازیزان دێیتە ئەو سەفحەیە کەمێک چاوەڕێ ئەکەی، لێرانە تۆ ئەبێ ناوێک و هەروەها password ێک بخۆت دامنێی کە من پێشتر account ەکەم دروست کردووە، واتە کاتێک کە مێتاماسکت add کرد و play now ت کرد دێیتە ئەو سەفحەیە کە بۆ login ئەمە هاوڕێم بۆ ئەوەی تۆ account ێک دروست بکەیت لێرانە register here هەیە لە خوارەوە هەر وەکو ئەبینن بەڕێزانم کلیک لەسەر ئەم بەشەیەکەی و ئەچی account ێک دروستەکەی کە ناوێکە وشەی نهێنیەکە و ئیمەیلەکەت ئەدەیتێ کە زۆر ئاسانە هاوڕێیان من بەوەی ڤیدیۆکەی درێژ نەکەمەوە هەمووتان ئەزانن کە چۆن register ەکەن کە زۆر ئاسانە پێویست ناکەن من بچمە سەر ئەو بەشەی هەروەکو گوتم پێشتر account م دروست کردووە بەڵام ئێوە لەم بەشەی register here ئەتوانن بچن account ەکە دروست بکەن کە هەموو 30 چرکە لە کاتی ئێوە ناگرێت چونکەم دروستم کردووە login ەکەم. کەمێک چاوەڕێ ئەکەین تاکو بچیتە ناو game ەکە کە لە سەرەوە من لە level ی پێنجم ئێستا و هەروەها 10 دراوی ئەلکترۆنیشم بەدەستێنەوە. کاتێک کە ئێوە دێنانەوە یاریەکە ئازیزان سێ character تان ئەدەتێ کە کاتێک کە login ئەکەن سێ character تان ئەدەتێ و ئەتوان لێرانە کە زەوی مەعمەل و فڕنی و هەروەها مەعمەل شیر و دەواجنی لێ کە ئێوە توانن بۆ هەر یەک لەمانە character زیاد بکەن بۆ ئەوەی بۆ ئێوە کار بکات و دراوی ئەلکتڕۆنی WSO بۆ ئێوە کو بکاتەوە. کارەکە چۆنە ئازیزان؟ لێرانە کاتێک کە دێنە یەکەم جار ئێوە ناونووسینەکەن 100 دانە لەم دراوەتان ئەدەتێ بۆ ئەوەی ئێوە بچن زەویەکان دابمەزرێنن. چۆن لێرانە هاوڕێیان کاتێک کە چونکە ئەنجامم داوە تا 24 ساعتی تر هەروەکو لێرانە ناتوانن دیسانەوە ئەم کە گرنگترین شت لێرانەوەی هاوڕان ئێوە کاتێک کە بەرهەمەکەتان گەیشت کلیکەکەن و دواتر کۆ ئەکەنەوە هەروەکو گوتم من ئێستا کۆم کردیتەوە و کەمێکی تر تەبی چاوەڕێ بکەم بۆ ئەوەی بتوانم بەرهەمەکان هەلگرم. لێرانە لە خوارەوە هاوڕان character ت پێشانەدە کە تۆ ئەبێ بچیت لێرانە کە سێ character ت هەیە بۆ زیادکردنی character ەکان تۆ پێویستیت بە دراوی ئەلکترۆنی WSO هەیە. هەر وەکو ئەبینن ئێستا من زەویەکی ترم زیاد کردووە بەڵام پارەم نییە بچم character ێکی تر بکڕم و لەسەر ئەم زەویە دابنێم بۆ ئەوەی ئەم زەویەش هەروەکو ئەبینم گەنمم چاندووە بەڵام character م نییە پارەم نییە جارێ بچم زەویەکە کەسێکی تر لەسەر ئەم زەویە دابنێم بۆ ئەوەی بۆ من کار بکات و زیاتر پێش بکەوم لەو یاریە و level ەکەم بچیتە سەرەوە. لێرانەش هەروەکو ئەبینن مەعمەل کاتێک کلیک لەسەر هەر مەعمەلێک ئەکەیت کاتێک کە یەک لە سی گەیشتیە لێرانە 50 دراو دەدەتێ و لە بەشی لەم بەشە شاوڕان quest ە کە quest ی بەدەستێنی واتە پاداشتە کاتێک کە 142 ئەگەیتە 200 دەدانە دەدانە ئەتوانی لێران هەروەکو ئەبینن دراوی ئەلکترۆنی بەدەست بهێنی کە یاریەکە free to earn ە هەروەکو گوتم بۆ زیادکردنی زەویەکانی شاوڕان لێرانە چەکوچێک هەیە هەروەکو ئەبینن ئەگەر تۆ بتەوێت زەویەکی تر زیاد بکەی ئەبی 250 دراوی WSO هەبێ. و هەروەها بۆ زیادکردنی 300یش بۆ ئەم item ەیە. ئەبی تۆ دراوت هەبێ و لێرانە کاتێک کە دراوت هەبوو لەسەرەوە زیاد دەکەی. چەند مانگێک بەلاش یاری بکەن ئەگەر بینیتان بەڕاستی سوودێکی ئێکجار هەیە توانن زیادی بکەن. بەرهەمەکە هەلگری و لێرانە دراو و هەروەها level ەکانت ببەیتە پێشەوە بۆ ئەوەی زیاترین دراوی ئەلکتڕۆنی بەدەست بهێنی. هەر بەم شێوەیە ئازیزان کە زۆر ئاسانە هەروەکو گوتم ئێوە وەرن یاری بکەن. تازە launch بووە ئێوە زوو بەشداری بکەن بۆ ئەوەی زیاترین دراو و item لەم یاریەی بەدەست بهێنن و لە چەند مانگ یاخود چەند ساڵی داهاتوودا ئەم یاریە بەرەو سەرکەوتنێکی گەورەتر بڕوا و ئێوە لەم کاتەدا کە یەکەم کەسن کە بەشداریتان لەم یاریەی کردووە بەڕاستی ئەتوانن لە داهاتوودا زیاترین قازانج بکەن لە ڕێی ئەم یاریەوە. کە با بچینە ناو وێبسایتەکە وەکو گوتم لێرانە ئازیزان کاتێک کە گەشتیتە 1000 VD ئەتوانی دراوەکەت ڕابکێشی کە لێرانە withdraw ت دەدەتێ و ئەتوانی دراوەکە باسانە بێخیتە ناو MetaMask یاخود Trust Wallet ی خۆت. بەڵام لێرانە ئازیزان کاتێک کە لێرانە پارەکە زیاد بوو وەرن لێرانە item بکڕن. پێم باشترە بۆ ئەوەی لە marketplace لێرانە کارەکتەر و زەوی و سندوق سندوقی مەکڕن هاوران سندوقەکان مەکەنەوە چونکە وا باشترە وە بێن لێرانە land و هەروەها کارەکتەر بکڕن بۆ ئەوەی لەناو پڕۆژەکەتان لێرانە زیادی بکەن و زیاترین item و دراو بەدەست بهێنن. ئەمانە NFT ن هاوڕان ئێ شەخسەکانن کە دانەوە بۆ فروشتن. NFT واتە ئەمە هاوڕان کاتێک کە تۆ ئەم NFT یانە ئەکڕیت ئەتوانیت زیاتر پێش بکەویت لە یاریەکە و ڕۆژانە پارەی زیاتر و قازانجی زیاتر بکەیت. بەڵێ هاوڕان هەروەکو گوتم چونکە یاریەکە نوێیە ئێوەش بەشداری بکەن ئێوە سەرکەوتوو دەبن و ئایندەیەکی باش من بۆ ئەم پڕۆژەیە دەبینم. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لەژێر ڤیدیۆ لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەڵ.